امکاتتان باش هاوڕێم لە ماڵپەڕی کوردستان کۆمپیوتەرەوە چەندوانەیەکی زمانی ئینگلیزی ڕێزمانی زمانی ئینگلیزیتان بۆ ئامادەکەین. هیوادارین سوودی لێ ببین بۆ پتەوکردنی زمانەکەتان. لەوانەیە ئەمڕۆیە وانە یەک بەشی ئەی لە سنوان پات ئەی لە بەشی ڕێزمانی زمانی ئینگلیزی ئەم وانەیە من بۆ حازر کردیم کە ئەویش شکردنەوەی لەسەر پرزنت کنتینیوس ئای ئەم دوین. بابرین زای پرزنت کنتینیوس چیە؟ ئەم ڕەسمەمان بەرخاتیەوە بەداناون کە ئەم مەزجی خوارەوە ئەم نووسینی خوارەوە شتێک هەڵێ لەباری ئەم ڕەسمەوە لەوانەیە ڕەسمەکە یارمەتیدەر بێت بۆی تێبگەندی زەڕبی وەسنان چی ئەن ئس ئین هێ پا شی ئیس ئۆن هێ وەی تو وەرک She is driving to work. Anne is in her car. She is on her way to work. She is driving to work. Let's see. Rasta fekatwa. Rasta yekan. Anne is in her car. Anne lanao saarkaati. Rasti awea. Anne is still lanao saarkaati. Asta haalien kaksaakin lanao saarkaaya. Is. Aw yarmatiya maanea. Ka. بوونی ئەن لەناو سارەکە بەردەوام بکەین کە هێشتا لەناو سارەکەە. ئەوانەکانی داهاتووە بەتان شێکەمەوانێ کە ئەگەر بێت تو بڵێین ئەن لەناو سارەکە بووە یان بوو بەڵێن چی بەس باجارێت ئاڵۆزی نەکەین تەپەکەی نەکەین هەر لێرە ئەم تۆزە تێبگەن بۆ ئێستا بەڵام لەوانەکانی داهاتووە ئەگەن بەو مەبەستانێکش ئەن ئزن هێ کا واتە ئێستا ئەن لەناو سارەکەهاتی شیزن هاوەی تو وەرک ئەن ئێستا بڕێوەیە چێ بۆ ئیش واتە لە ڕێی سارە لێ خۆ باشە ئەتیما لە مەحەتێکی هێنوەستا بێت لە مەحەتەیەکی بانزین تێکردن لێ بانزین تێکات بەڵام هەر لە ڕێی ئیش ئەڕابە ئیش ویشنیشکێمە بەسی نێرچ یان هێشتا گەشتەکەی تاوە نەکردوێن ڕۆشنەکەی تاوە نەکردوێنە سارە لە ماڵی خوانە بنا شنیشکە بوو بەڕێکوت بێت هێشتا ئەو ڕۆشتنەی بۆ سەرگیش تاوە نەکردوە بەڕێوە ئاس ئەن بوێ شی ئیز ئۆن هێ وەی تو وەرک Anne is in her car. She's on her way to work. بەڵام شتێکی کە هەیە لێرە بینی زۆر سەرنجڕاکێشە. هەموو مە لە زمانی نیزیە ئینگ مان خوێندووە ئەوانەی کە زمانی نیزیە خوێندبێت لە سەرەتایەکانی زمانی نیزیە ئەوە خوێنی کای ئینگ فرمانەکان بەردەوام دەکات. نەک هەموو کاتێک هەندێ حاڵەتا لەوانەیە بەردەوامکردن جیاواز بێت بەڵام یان ئینگ بۆ مەبەستێکی کە بچێت لەسەر فرمانێت یان ڕانەوێت یان هەچ شتێکی کە بەڵام ئاگادار بن بۆ ئێستا باسی فرمانەکانەکەین. She is driving to work. She is driving to work. She is driving to work. لێرە ئەڵێ ئێستا سارە دەهاژێ سارە لێ دەخوڕێ بۆ ئیش باشە ئەو بەڕێوەیە بۆ کار بچێ بۆ سەرنیشەکەی بەڵام شی ئیز درایڤین تو وەرک سارە لێ دەخوڕێ بۆ ئیش واتە هێشتا سارە لێ خوێندنەوە ساندووە هەر بەڕێوەیە سارە لێ دەخوڕێ درایڤ فێلی درایڤ یان مابڵێن فرمانی درایڤ خۆی واتە سارە لێ خوڕێ درایڤین ئینجەکەیە چێ بەسەر واتە لێ دەخوڕێت سارەکە واتە هێشتا نەوەستاوە لەلای سارە لێ خوڕێن چی وای لێ کردووە کە بەردەوام بێ ئیس باشە ئەگەر بڵێین ئەگەر ئیزەکەن لێکێنەوە بۆ نمونە بڵێین شی درایڤس یان هی درایڤس دەی درایڤ ئەمە بەرنامەکە ئەگۆڕە بە شێوازیشی کە ئەمە ئاڵۆزترین نەکەن وەکوتوان بە زۆر جارێ بەستا دیشی کێنەوە شی ئیز درایڤین ئەو ئینجەکە لێرەیە باشە با ئینجەکەتان بۆ Highlight them, both them are in results. She is driving to work, okay? And Javier Harris and Ashai Amrastan and Fernani Hora came saying, John Chian edit, I want to driving, working, doing. And then Bassi Homkam, Hudi Hot, Shaxi Hot, I am driving, Masha, Amaka, who am is G. ئامەکەی هێنی گرێتەوە ماشاکەن لێراڵێن شی یان ئەڵێن ئان خۆی ناوی ئان ئافرەتەکەیە باشە ئەو کچێکە و ساری لێ خوڕێ چاوزەکەیە ئەڵێت ئای ئام باشە ئەمە خودی خۆتی درایڤین ببوورە درایڤین ئەوێتە ماشاکەن درایڤینەکە لێرە ئای ئەم جێکە دەچێ بەسەری ئەگەر بێت و خۆت بڵێی من ئێستا سارە لێ دەخوڕێم هێشتا نەوەستاوم
عليك اي ام درايفنج اگر بلان تو كابراجي سعر لي بخوي يا شخص اليوتيوب سعر لي بخوي كشغل اللي بسعر لي خوينا بلان حاليا اسا سعر لي ناخي عليك اي درايف سيري فرمانا كتشي لي دقيرة عليك اي درايف وحتى من كسي كمان سعر لي بخوي وحتى في سكة صو هشتا درجة فرق لي يقول لي اي ام درايفنج عندك تلفون يدوقع من هذا الرقم شي اكي توش تلفونك اي هل برتوه اعتبر زول قال احسن اكيد ابغى يكون نيب على مودك علي اي ام درايفين داي خلاص احنا عليه باش احنا دفون ام درايفين تلفونك تاخر او من سعر اللي اخر معناته است سعر اللي اخر مش ثاني واستعيد بلان اگر بلي من سعر قبل تو سعر اللي اخر اللي اخر علي اي درايف يعني كسيت بيقول لك شو لا شي بويش ماشي اشي شو شو كان هم روجا بسعرات شي بزوك حتى قصه كلمه سعر الناخري بس باسي موضوع اكيد علي اي درايف تو ورك سيدي سكاسن جوازه ماشا بلام شتيش كمان هي هي وشي و ات ام سيانا ازي لقلب كاردي ماشا هي از وركين هي از يعني شي از يعني ات از وركين بونمونا هي از وركين او كاردا كارد الكارا ماشا تو حالا کار کردی تو این بلی بردم کرد که اشته کاری نمیستن ولی مثلا ما لونه خودی به استراحت که ولی من هشت لسه ایش کیتی هر کجا لون ایشی خویه که هر ایش کرد کرد که ایش دکه he is working باشه ولی تو این پی بولن برای کد لچوه است حالی که خسرو دلاتم لکاره he is working کار که باشه شی به همان شیوا او کش کرد که ولی ما کاتا اتیش من هی باشید کرده it work وكو اويك اعتادي وايش كات فلان علي it is working it is working واتا او اشتكار لك اقول ما يكسر في سعر ديكا او مكيني اشكا يعني او سعر اشكا توش علي it is working فلان كاتكا ماشا ولا ما كاتا انا ما نمان هي we you they طبعا شيء امسانك we لقل واتا ايما you واتا تو they واتا اوان اوكي We are. Then another we is. Halata. We are doing something. Bonamuna. And they're talking. We are working. Bonamuna. Bonamuna. Boger le to ishapi. Ali. You are working. Say ara kachile bonera. They are working. Am ara berdani de da defelaka. Dasha. Wata. Lo katea. Kesaka ishdaka. ما اگر بلن کم ولی خلق چی اکن ملا مستلا ولی ما لو خوف بیفتن ملا بو حیاتی خوان بو جانیان مشغولی چی تولی دی ورک کار دکن اگر بلن تو بلن ایش چی اکی بوی بجی بجی جانی چون جبه جی اکی با نمونه کسی با من بلن تو چی اکی الان تو ایش دکی یو ورک وقت تو کار دکی اتیمالا لکاتی قصه کنه کما خوتی بیفتی ملا مالا اصلاحات کی یعنی مدل من راس لکی ايش نكل بس بس ان اوه بوما ايش اكي جانت كاردكي على من يو ورك على ما اكد اعرف خمسات بردوام يكم واحد استل ايشي سيدي كام واحد اكد شانا قارب يو ار وركن يعني وي ار وركن اوكي يعني ايما كاردكي يو ار وركن واحد ايو كاردكي اوكي همو جاريك لقل شكاية بزماني كانا عندك شتي بسيطي كش شتي سادو ساكاني كده موشي بيناني پیوندی با شوازی وقت نیبر کنی و هر یکی گروش تانی که حضم کرده بودن بس کن لان لما اوجه تان لگو بیه و تو بیتن ورکن حقیقت انگلیزی که کردستان باولی انگلیزی که کردستان و انگلیزی را کچن حالاتی که هی که دن با عرقه انان براسی ایلین عرقه انان مطاعتی او او زمانی اوه او لحجی اوه شوازی وقت نیبر کنی اوه الان شوازی وقت نیبر کنی جوازه هم دیجا لزولونی که تکانه عرقن سان دی ار دنگی آر به دنگ ل ل چنالی ل نپشتی زمان و درکی دنگ تا زیادتر و بلایی ل زمانی بود لری میتوه ر ر حتی اگه آدم یه ر درکی اون من الان عنی ل خالقی برای کلیسان موزیکی باشه زنیت فی مال شازیت مکی ل برپانی نش چکار برپانی نش یاو علت ورکینگ بالام باشه وش کی برپانی من ناتشی لندنی خواهی لندن قصدی علي working احتمال شو انا كان كيبا كل برطانيا
جاجر هم شنیان هدی دان به آرکان عقلم بنیم بلام بانشی مدرسی من شد من بان شازی که به شونی که به شازیش کردیم بلام هر حال working و شازی بتنی ایره بلام لدرایوینا که ها سیری که دی وکو دنگی جه دید driving نک driving نالی driving driving اما شوازی بتنی برطانیه و شوازی برطانیه اوش بتنی بلید راست برحال سردانی ما فرقه من کم در www.kurdistancomputer.com با مبستی وانی زیادتر و زنری زیادتر به همان تا اگر را پرسیاری کن هبو حتا که کرندی من پیو کن لگه kurdistancomputer.com اتوانم تغییر کنتاکت از رجیم گوگل زردکه آیا انجاری و آیا کسی هم سردکه پیجه که دورکه اتوانی پیوندی من پیو کن نایی خود من بگنوسته خب نایی بیل اصلایی و حضر که نایی خوش بگنوسی و لگر همه که تا ایمیل کت بابت کت نسر چیه پرسیارکتو نم بوکس بوریشا پرسیارکو کتو هرچی پرسیارکی بو من بگنوسته و پیتوانا یار مکتانی و غلاب کانی ما بیرتانی چی ام لقانش من هی لینیم انگلش و لهمه که تا چنوانی چی باشیش نمو حضر کن بو خواردن درست کردیم بلان استا بینیم این ویژه زور که ویسته بنامانو وحزنم لمانی ها بگر اینوانی باشتری تیایا چنه هر کس زمان انگلیزی خصف کردنی زمان انگلیزی هم بشیری که رک بیشی که بیت وانه یوا دارم سودی یه ببینم وانه یک ارتی ای دیره یک بطایی ها یوا داری اوام کاری سخت کن بو ام بشر زمانیانو لهمان که تا زو فعلی زمانی که را کپیتی کنید و نزید بند هر رخنو بسارت کن هیا و دید دیدنی که عراست مانی کن و پیتوانه یعنی که تانه نوالا تانه نوالا تانه نوالا تانه نوالا